ئەحمد کوڕەداوێ یەکێک لە دەروون ناساغەکانی کوردستانە. ئێستا فەرماندەیە تەکیە و بارەگای تایبەت بەخۆی لە شاری سلێمانی هەیە. گەنج و لاوان تەنانەت هونەرمەند و کەسایەتیەکانیش سەردانی دەکەن. میدیا و کەناڵەکانیش میوانداری دەکەن. ئەحمد لەگەڵ ئەوەی خاوەنی دەنگێکی خۆش نییە کەچی بەشداری لە گەعدە و دانیشتنەکانی شەوانە دەکات و گۆرانی دەڵێت. تەنها ئەحمد کوڕەداوێ نییە ئەم گرنگجیەی پێدەدرێت. لەگەڵ دەیانی تر لە هاوشێوەکانی لە نمونەی ئەحمد تەپەڕەشی و خدر بێگڵاسی و دەیانی تر بە شێوەیەکی زۆر نائاسایی گرنگی و سەرنجی کۆمەڵگەیان لەسەرە کەمانە و ئاماژەی گۆڕانکاری کۆمەڵایەتی تێدایە. ئەحمد کوڕەداوێ فەرماندەیە. خدر بێگڵاسیش مامۆستای گەورەی هونەری گۆرانییە. ئەحمد تەپەڕەشی مورید و شوێنکەوتەی لە نێو گەنجانی شارە زۆر هەیە. دکتۆر شێرکۆ عەبدوڵڵا تەنسنووسی بلیمەتی کورد لە یەکێک لە نووسینە نوێیەکانی لەبارەی ئەم گۆڕانکاریەوە دەڵێت چیمان لە وڵاتە کرد؟ سەیعەلی ئەزغەر بوو، ئێستا خدر بێگڵاسیە. بەڵام ئەمە چۆن ڕوویدا؟ بۆچی ئێستا خەڵکی ئەم کەسانە دەکاتە سەرمەشق؟ تەماشای ئەم دیمەنە بکە. تۆ سەیر ئێمە ناکەیت، دایکی بمرێ ڕۆڵە. ئەی دەوازی لێ منە بایشەکەی بکە، ماڵێ بە قوڕ نەگیرێ. داگەر ڕاستەکەی منێ گرم تۆ پیا کێشە دەی. ڕاستەکە، سەفای گری و تۆ چەقشەکەی پیا کێشە. نابێ نا، ئافرەت ئەم نەوعە گۆڕانکاریانە ئەبێ گەنج بیکات. ئەمە دیمەنێکە لە درامای فەنتەڵۆس کە لە ساڵی 2013 لە شاشی کورساتەوە پەخش کرا. باز لە خەباتی دەیان ساڵی ڕابردوی باشووری کوردستان دەکات. دیمەنەکە دەڵێت خەبات و تێکۆشانەکانمان وەک ئەوە وایە ئاسنی سارد بکوتین. خەڵکیش کە ئەم دۆخە دەبینێت فەرماندە و هونەرمەند و کەسایەتیەکانی کۆمەڵگەکەی لە پێش چاو دەکەوێت. کە دەبینێت خەبات و تێکۆشانی دەیان ساڵی ڕابردووی فەرماندە و سەرکردە و هونەرمەند و ڕۆشنبیر و مامۆستایانی ئاینی شکستی هێناوە. دۆخی ئابووریش داتەپیوە و خێزان و کۆمەڵگەی کوردیش تووشی دەیان لێکترازان و کەلێنی گەورە بووە. کە دەبینێت مەلا ئاین بەکاردەهێنێت، سیاسی هەموو پیرۆزیەکان بۆ بەرژەوەندی خۆی بەکاردەهێنێت. کە ئەم دۆخە دەبینێت ڕوو دەکاتە ئەم جۆرە کەسە. کێشەکە ئەوەیە نەک گرنگیدان بەم جۆرە کەسانە شێوازێکی فەرمی وەرگرتووە. میدیاکانیش وەکو کەسایەتیشی سەربەخۆ و هۆشمند و خاوەن بەهرە میوانداریان دەکەن. پرسیاری جددی دەکەن و وەڵامەکانیشیان بە جددی وەردەگرن. کاتێک بانگ دەکرێنە گەعدە و دانیشتنی شەوانەش بە شێوەیەک پێشوازیان لێ دەکەن لە هیچ کەسایەتیەک نەکرابێت. تەنها لە میدیا هەندێک لە ڕۆشنبیرەکانیش کاتێک شیکردنەوە بۆ چەمچێک دەکەن قسە یەکێک لەم کەسانە وەردەگرن. بە تایبەت ئەو ڕۆشنبیرانەی لە نمایشکردنی ساختە و ڕەوتی هەڵەی کایەکانی کۆمەڵگەی کوردی نیگەرانن. بۆ نمونە کەسێکی وەکو عیرفان مستەفا لێکۆڵەری فەلسەفە یەکێک لە کەسایەتیە جوانەکانی ئەمڕۆی کۆمەڵگەی کوردی لە نووسینێکدا لە ژێر ناوی سقرات و مەلا مەعاز شیکردنەوەی بۆ چاوپێکەوتنێکی مەلا مەعاز دەکات. مەلا مەعازێکی دەروون ناساخ نەک هەر کەسێکی تر. لەوەیە یەشێک لە هۆکارەکان ئەوە بێت ئەم کەسانە بێ هیچ پاڵنەرێک و بێ هیچ بەرژەوەندی و نمایشکردنێک قسەی ناخی خۆیان دەکەن. پێچەوانەی مەلا و ڕۆشنبیر و کەسایەتیەکانی کۆمەڵگە، پێچەوانەی کۆمیدی و ئەوانەی دەیانەوێت خەڵکی بخەنە پێکەنی. چونکە وەکو دکتۆر عیرفان مستەفا دەڵێت مەلا مەعاز مهەڕیج نییە و قسە بۆ ئەوە ناکات خەڵک پێ بکەنێت. هەروەها لەبەر ئەوەی وەکو پیاوانی ئاینی ڕق و چینە و جیاوازی بڵاو ناکەنەوە، وەکو هونەرمەند و گۆرانی بێژەکانیش کلتوری بێگانە ناهێنن، نمایش بە جەستەی ئافرەتەوە ناکەن، بەڵکو سادەن و نمایشی ساختە ناکەن، لەستەم و خراپەکاریش بە دوورن. حەز دەکەن ئەوانەی گوێشیان لێوە بێت بڵێن یان ئەوانەیش گوێشیان لێوە بێت و ئەوانەیش گوێشیان لێوە نابێت. حەز دەکەم باسی ئەو دوو شتە بکەم لە پێشن. ئەوەی جگەرە بخوات و نەخوات ئەوە حرامە، بخوات و نەخوا حرامە. ئەوەیش جگەرە بخوات
او با سینی باشتر نی یعن با حناستن نی بلن بیخوا باشتره نخوا باشتره بلام لیره دا کشیگ هی ام دوخلنا امید بون لی تاککانی کوملگا تنیا هوکار نیا بو اوی خلچی زیادر برو بم کساعتیان بداتو وکو بدیل اگ نیشانیان بدن بلکو زور جار بو کاد بسر بردنو خوصر قال کردن لدوریان کود ابنو لیره دا ام جور کسانه لنمونه احمد کرداویو احمد تپرشیو خدر بیگلاسیو عراس خباتیو مبارکو دیانی تر روبروی گالتا پیکردنو خراب بکار هنان دبنو اند یک جار وکو قرقوس سماو شایشیان پیدا کرد امو جولو قسیشیان تو مرد کردو لطورکو ملایت یکان بلاو دکردو اگر ایش پیان ناخوش بید یان رازی نبن امش تنیا لپیناوی اوی پیان پیبکننو کاد بسن اوانی درون ناساغن یان کی شی عقلیان هيا لهمو سردمگ لکوم القداهبون ولام لروجگاری امرودا توری کوملایتی و میدیا بگشتی هلی درکوتن یانی زیاتر کردو گبو اوان وکو شمشیری دو سروا اند ایشان نو بانک پیدا دکنو او کاری و دستی بزی خلچان پیدا گات یان کتوشی سوکایتی و استمگ دبنوا دنجان برای گشتی و یاسا دگات وکو کیسکی مبارک که لچند روژی رابردودا او خمیو بدموسونی چی زوری بو پیدا لای چی تری شوا اندیک لم جورا کسانه دبن گال تجاری دستی خلچی اگر کسو کارکانی ان چاودیری ان نکن و نمونه زوربه ان توشی گال تجاری بونه تو و خلچی بونه تسرچاوی رابواردن و پیکنین بلام هندی چن بهوی چاودیری و آگایی خانوادکی و لو بدور و نمونه کسی چی وکو ملا معاس که استا بی مولت و رزامندی کسو کارکی هیچ ویدیو و چاپی کوتنی چی تو مر نکرد هر لبر اوش خلچی ناتوان سودی خراب لدوخی درونی و عقلی ور بگرد والله من خواني سيخشكو سيخشكو حود برا وشلون فادم كيف صلحوا بدي اشبك والله صلحوا بدي اشبك والله الله يا برايتريه والله امجوره كسانه لكم القداه والله استا وميديا وروشن بيرو ناسرا وكاني كومل قشبشويق ما مال يعني قلدا دكن لين تيكسو اوانشين وقال لي دكنوكو كسشي اسايي ما مالب كنو خویان دربخن. اوش دبیت سرچاوی کیش بوده. رسول وارامی یشگ لکسایتی جوان و هشیارکانی کلار. یشگ لراست و خوکانی لطوری کمالایتی کسک پیدالت کتابگ لبری خوی و بنوسه دو. بلام او بمشی و جوان ولام داده دو. دزانت کسی شی آسایی کره هجاریش کردستان. کتاب دهی لسرجانی خود با نانسی. من چیم کرد تا کتاب لسرجانی خون بنوسم. من او فس فس بالوانه نیم لشارکان راب کم خون کم رام بو. عزیز کانم من اوانا نیم من رامبو ارنولد نیم من بوریس یلسینو میخائیل گورباچوفو استالین نیم من خروشچوف نیم من کلینتون و ایزنهاور نیم من هتلر و موسولینی نیم من رسول بارام کوری کابلای کیشارم چی دسر خون بنوسم ولام چی شکه اویا درون ناساخ کان وکو رسول بارامی هوشیاریان نیه دکون اوطلیه و خویان لبیر دکن ون منکسی که وکو خدرب یگلاسی که به ما مستای هنر بانگ دکرد خوی لای وایا میدیا و خلچی براستی بوشی ویلی دروان نزاند بو کات بسر برتونو گلتو گپو رابواردن گرینجی پیدن زمانی که شیل چین چان چو بله ماما زمانم اتوانی بو ترجمه که والله ماما استا چین چای چو بو خوای امن زور یعنی با تنظیم کردن آشتانه نازنم بلان آخر تو هر بامانش گرانیشی بیاله لیمنم زمانم تازه نوات کامل گاو خوب ترجمهش یکی تو خوش دهانی زور دوره تو این بلین لچین چین یکانه من دزیکم بله بله وای بلان من آو زمانه براسی تایبته با خوام وای